من وەلا هەر لە سلێمانی دەژیم بەس کرماشانیم لە ئەسڵەوە ڕۆژهەڵات و ئەم کۆنسێرتە حەزم کرد بەشدار بم لەوەی کە مامۆستا ئەو سەرپەرشتیارە ئەم فستیڤاڵە بانگیشتم کرد و وتم گۆرانی ئەڵێم وت باشە بەسەر چاو وەرە و گۆرانی بڵێ دی ئێستێش لە خزمەتانم من لەبەر باردۆخەکەی کە واز ڕۆژهەڵات یانە وایە بەڕاستی یعنی زۆقێکم بۆ گۆرانی وتن نەبوو بەڵام خۆ دیسان هەر حەزم بوو بڵێم. پێشتر کە دەستم بە گۆرانی ویانە کرد گۆرانی فارسیم وەتیا چونکە فێر نەکرابووم بە کوردی بەڕاستی بەڵام دی ماوەیەکە لە کاتێک ئالبومەکەم دەستی پێ کرد حەزم کرد گۆرانیەکانم ئالبومەکەم هەمووی بە کوردی بێ. لەم کاتەی ئێستا جەنگ هەیە ویستم وێنەیەک بکێشم تەعبیر کا لەم کاتەی ئێستا کە ئەویش وێنەی ئافرەتێکی شەڕڤانە کە خەریکی شەڕە و جەنگ ئەکات و هەوڵ ئەیات و تێ ئەکۆشێ بۆ سەرکەوتنی کوردستان و هەرگیز سەر بۆ دوژمنان نەوی ناکات. لەم وێنەیە ئەوەیە کە هەر لە کۆنەوە ئافرەتانی کورد هەوڵیان یاوە و تێکۆشانیان کردووە و جەنگیان کردووە و ڕاپەڕینی زۆریان کردووە نمونە لەوانە وەک حەپسەخانی نەقیب بۆ بەرزکردنەوەی کوردستان و هیچ کاتێک نانویستوە لە بەردەم دوژمنانە سەری خۆیان شۆڕکەن و هەمیشە کۆڵنەدەرانە و زۆر بوێرانە خەریک بوون.